بۆ ڕێزلێنان لە یادی گیانبەختکردوانی کوشتاری بە کۆمەڵی بەندکراوانی سیاسی لە مانگەکانی گەلاوێژ و خەرمانانی 1367 هەتاوی. هەفتەی ئەوەڵی مانگی گەلاوێژ 32مین ساڵی بەڕێوەچوونی فەرمانی خومەینی بۆ کوشتنی بە کۆمەڵی بەندکراوانی سیاسی و بیرهێنەرەوەی یەکێک لە جەنایەتکارانە ترین لاپەڕەکانی تەمەنی ڕژیمی کۆماری ئیسلامیە. کوشتاری بە کۆمەڵی بەندکراوانی سیاسی لە یەکەمین ڕۆژەکانی مانگی گەلاوێژی ساڵی 1367ەوە دەستی پێکرد و لە ماوەی مانگەکانی گەلاوێژ و خەرماناندا درێژەی بوو. زۆرێک لەو قوربانیانە دەورانی مەحکومیەتەکەیان تێپەڕاند بوو و چاوەڕوانی ئازادکرانیان بوون. هۆکاری دەستبەسەرکردنی زۆرێک لەو کەسانە ناڕوون بوو و لە چاوەڕوانی بەناوپێڕاگەیاندنی تاواندا بوون. لە دەروەی زیندانەکان ڕووداوێکی گەورە ڕوویدا بوو. شەڕی ماڵوێرانکەری ئێران و عێراق بۆ پانتاییە لە زیانی گیانی و مادی کە لە هەردووک لاوە بوو بەهۆی وێرانبوونی شار و شوێنەکانی ژیان بە شکستی کۆماری ئیسلامی کۆتایی پێهات بوو. خومەینی هەر ئەو کەسەی کە لە سەرەتادا دەیگوت کە شەڕ بەرەکەتی ئیلاهیە بە سەرشۆڕیەوە ئەم شکستەی بە نووشینی جامی ژەهر تەشبێ کرد و قبولی کرد. کۆتایی شەڕ بۆ خەڵکی ئازاد چێشتووی ئێران کرانەوەی دەرگای هیوایەک بوو کە لە لایکەوە دەیانتوانی ژیانی کیاسایی بەدوو لە کوشت و کوشتار و بمباران دەست پێ بکەنەوە و لە لایکی دیکەشەوە دەیانتوانی خواست و داخوازیە ئینسانیەکانی خۆیان کە ڕۆژانە بە بیانوی شەڕەوە سەرکوت دەکرا بێنەگۆڕێ. شادی و خۆشی لە دڵی خەڵکی دابوو و شکست و زەبوونی ڕژیمی ئیسلامیان بە خاڵێکی هیوابەخش و پێشڕەوی خەبات و دیهاتنی خواستەکانی خۆیان لە داهاتوودا دەزانی. سەرانی کۆماری ئیسلامی و لە سەروی هەموویانەوە خومەینی و ڕاوێژکارانی سەرەکی واتە ڕەفسەنجانی و خامنەئی و باقی هاوفکرانی لەو ڕاستیە ئاگادار بوون. ئەوان بە پێ پیلان و داڕێژراو بڕیاریاندا کە شادی و خوشحاڵی خەڵک بە بۆنەی کۆتایی شەڕ بکەنە شیوەن و گریان. بەڵام هۆکارێکیان بۆ پاساوی کوشتنی خەڵکی کوچە و بازاڕ پێشک نەدەهات. سەرانی کۆماری ئیسلامی کە بە قەولی خۆیان دەسەڵاتەکەیان بەرهەمی سەرکەوتنی خوێن بەسەر شمشێردا بوو سوور بوون لەسەر ئەوەی کە تۆڵەی شکستی ئەم شەڕە لە خەڵکی ئێران بکەنەوە. ئەوان بۆمانەوەی خۆیان بەردەوام پێویستیان بە ڕشنی خوێنی زیاتر بوو و ئەم جارەشیان هەروەک سی جۆزردانی ساڵی شازد شەمشێری ژەهراوی خۆیان لە زیندانەکاندا دژبە بەندکراوانی سیاسی وەکار خست. لە ڕوانگەی دەسەڵاتدارانی ئێرانەوە گونجاوترین و بێهراوگوریاترین شوێن تەنیا زیندانەکان بوون کە تێدا هەزاران مرۆڤی ناڕازی و لە هەمان حاڵدا بێدفاع لە پژووری پوڵاوە بەندکرابوون. خومەینی سەرەتا فتوای کوشتنی بەندکراوانی سیاسی دەرکرد و پاشان کومیتەیەک پێکهاتوو لە حەسەن عەلی نێری حاکمی شەرع، مورتەزا ئیشراقی دادستان، ئیبراهیم ڕەئیسی جێگری دادستان و مۆستەفا پور محەممەدی نوێنەری وەزارەتی ئیتلاعاتی کرد بە مەئموری بەڕێوەبردنی ئەم فەرمانە. لەگەڵ دەرکردنی فتوا و مەئمورکردنی ئەو کەسانە خوێنڕێژانی پیشەئی لەوانە لاجوەردی و داوەری و دەیان جەنایەتکاری دیکە زیندانەکانیان بۆ ڕێبەری ئیسلامی کرد بە بەرەی شەڕێکی یەکلایەنە و شکستیان لە بەرەی شەڕدا کرد بە سەرکەوتن لە ناو زیندانەکاندا. کەرەستەی کوشتنیان ئامادە کرد و بەندکراوە مافخوازەکان بە وتنی نا بە جەلادەکان بە پەتی سێدارەوە کران و بەم جۆرە شەرمەزاری مێژوئی لە نێوچاوانی ئەم خوێنڕێژانە درا. هەزاران بەندکراوی خەباتکار و خۆڕاگر سێدارە و مەرگیان قبول کرد، بەڵام حازر نەبوون لە بەرانبەر خوێنڕێژانی ئیسلامیدا سەردانەوێنن. هەواڵی ئەم جەنایەتە لە ڕادیۆ و تەلەڤیزیۆن و چاپەمەنیەکانەوە بڵاو نەکرایەوە. خومەینی و شاگردەکانی لایان وابوو کە قفڵێکی هەمیشەئیان لە زاری کۆمەڵگاداوە. تەرمی قوربانیانی ئەم جەنایەتەیان بەدزیەوە لە خاوەرانی تاران، دارۆل ڕەحمەی شیراز،
باخی رزوانی اصفهان حساری دادگای سنو لدیان شوینی دی کناشت. گرستانی ام عزیزانیان لعنتاوان اولینا تا بخیالی خویان خلق لی دور کونوا. بلام او گرستانا دست بجیبون بگلکوی عزیزانی لبیر نچو بگومن لداحتوی که نزیکیش دا دبنا جوانگی عشقانی رگه رزگاری مروفایتی. زوری نخایند که حوالی ام جنایت جمرویا لناخو لدروی ایران دنگی داوا. خلکی ایران که تازه خریک بون جستی مندو هیلاکیان لجر و ایرانکانی شر مالو ایران کری ایران و عراق دیناو دره زانیان که چه کار ساتیگ دجب عزیزانیان انجام دراوا. جماره کی زور کم لهاو رزمانی قربانیانی جنایتی هاوینی سالی 67 که لو قتل آمده گیانیان بسلامت بدر برد بو لبیرور یکانی خویانده چند گوشه کن لدرنده ای پاسوانانی خوین رجی زیندانو مظلوم و بدفاع بونی بند کراوانیان بو بیرو رای گشتی اشکرا کردوا. بلان بگو من او هشتا همو حقیقتا کنیو بشیکی زور لراست یکانی ام جنایتا تا با امروش لخلق شردرانتوا. زورگ لحوکارو برگردرانی ام جنایتا لدادستانی گشتی پیشووا تا سروکی دادگاکانو باقی جنایت کارانگ که لکارساتی کشتاری بند کراوانی سیاسی سالی 67 دا بازوی به هیزی خمینی لنبردش ببند کراوانی بدفاع بون چند سال دواتر جلی رفرم خوازانی حکومتیان نبر کردو با رزگار کردنی کشتی لفاولی دراوی کمار اسلامی و جمو جول کوتن. بلام کشتی که خویان نقم بو ولد سالات دا پراوی سخران. لراستی دا داسی مرگی ام رژیمه لزیندان کن دا لماوی چلو دو سالی رابردو دا هیچ کات لحرکت نکوتوا. سرانی رژیم لو ماوی دا لپنا سرکتو زیندان و اشکنجو خلطانی خوین کردنی هل نارضایتی و دنگی که ازادی خوازانا سزای اعدامیان وقتونو تیجی که با انقصتو ریک خراو بولناو بردنی نیارانی سیاسی نارازیانی کمالایتی و قربانیانی نظامی ظالمانی سرمایه داری لخزمت خلقانی کشو هوای ترس و نگرانی و بیدنگی و ملکج کردن لکمالگادا بکر هنوا. سزای اعدام وک جنایتی که ریک خراو هل سرطای بده سلات گیشنی کماری اسلامی و حتا ایستا یکی گلپای کانی ده سلات رژیمی کماری اسلامی بوا با آمان جی چاو ترسین کردنی خلق. کمار اسلامی معنوی خوی بسر کتو گری داوا. بلام اگر سر کد لقوناغیگ دا یک هنگاو پاشکشه خلکی بدواو دا بید بسته نبابت یکانی حلچونی تو رئی جماور تون تر کردو تاوا. دیمنشکو دارکانی آخیزی جماوری خلق لبفرانباری 96 خزلوری 98 نارضایتی و منگرتنی بی وستان نیشانی داداد که کشتنی بند کراوانی سیاسی و سرکتی نارازیان لسر شقامکان نیتوانی و ببیت زمانتی معنوی رژیمو که ملگای ایران پر گروتین تر لهمیشا ازمی خوی و ودی هنانی مافا پیشل کراوکانی جزم کردو و لزبرو زنگی دجمن نترسی. امرو که 32 سال لکشتاری با کومالی نیارانی رژیم لزندانکان دا تیپر بوا رژیمی جنایتکاری اسلامی اگرچی هرواد ده سلاتی بدستویا بلام لداوی قیرانی که حملای ندا دستو پیلی دادا. قیرانیک که ریگای که بو حت ندلی پیشک نایو هرچی زیاتر حول داداد زیاتر تیدا نقم دبید. اگر قتلو آمی هاوینی سالی 67 تارادیک توانی ترس و بر کومالگانیو رژیم بو ماویک لزبری خباتی جماوری رزگار کاد بلام لإستادا سرانی رژیم بباشی لناکار مبونی سیاستی سرکود بو خاموش کردنی مشخل خباتی جماوری کریکارو زحمت کش اگا دارن. بگو من سرانجام او روژه دی که سرانی جنایت کاری کوماری اسلامی لدادگای عدالتی جماوری ازار چشتوی ایران دا محاکمه بکرینو نهینی جنایت به اجمار کانیان
زیاتر اشکرابنو بس زای شیاری خویان بگن.